لە کاتێکدا کە قەیرانی جۆربەجۆر بەرۆیکی هاوڵاتیانی هەرێمی کوردستانی گرتووە بەڵام ماوەیەکە حکومەتی هەرێمی کوردستان دەستی کردووە بە دابەشکردنی فۆرمی بایۆمەتری بەسەر فەرمانبەرانی هەرێمی کوردستاندا ڕۆژنامەنووسان و چالاکوانانی کۆمەڵگەی مەدەنی پیان وایە کە ئەو هەنگاوی حکومەتی هەرێمی کوردستان بە جۆرێک لە جۆرەکان ڕێگر نابێت لە دووموچەی و هاوکات ڕیشە کێشکردنی گەندەڵی خۆی لە ڕاستیە ئەمە سیستەمێکی باشە ئەگەر جێبەجێ بکرێت چونکە ئەبینی لە وڵاتانی دنیادا ئەم سیستەمە بۆ زۆر شت بەکاردێ چی بۆ باجوزەری بۆ کۆمەڵێک سوود و قانزانجەیە بۆ حکومەت بەڵام ئەگەر سیستەمەکە وەکو خۆی جێبەجێ بکرێت لێرەدا هەم هاوڵاتیان سوودی لێبن هەم حکومەتی هەرێمی کوردستان بۆ مانایی کۆمەڵە شت ناڵێ چەندین خەڵکی لە کوردستانە بە دوو موچە و سێ موچە سوودمەند بوونە لە حکومەت ئەمە هۆکارەکە بۆ ئەوەی کە ئەو شتە بنبڕ بکرێت هاوڵاتێکی زۆر سوودمەند بێت لەوەی کە هاوڵاتێک سێ موچە وەرگرە دواتر حکومەت دەتوانێت ئەو سێ موچە بە سێ هاوڵاتی کە بدا لەم وڵاتە لە کات خۆی لە کابینی هەفت و کابینی سەردەمی بەرهەم ساڵح ئەو کاتیش دکتۆر بەرهەم ساڵح شتێکی وای کرد بەڵام هیچ شتێکی ئەو تۆی لێ نەدوورایەوە ینی ئێستاش وا هەستەکرێت کە ئەو مەوزوعات و تەو گۆڕێی دیسە بایۆمەتریەکە ینی هەستەکەی ینی کۆمەڵێک مەسروفاتی زۆر ئەخاتە سەر حکومەت و لە لایە چتریشەوە کۆمەڵێک شت ئەکرێتە سەر حکومەت ینی پێم سەیرە تۆ بێ سەرۆک وەزیرانی حکومەتی هەرێم بێ خۆی بایۆمەتر بکە یعنی بێ لەم حاڵەتەیە یعنی من وا هەستەکەم شتێکی زیادەیە ئەوواە لە کاتی خۆی زۆر زووتر ئەو مەوزوعەیە بکرابە چونکە ئێستا هەستەکەی حکومەتی هەرێم بە قەیرانێکی سەخت و قوڵی دارایی داتێپەڕێ کادرێکی پێشکەوتووی حزبی شیووعی کوردستان وای دەبینێ کە ئەو هەنگاوانی حکومەتی هەرێمی کوردستان بە ناوی ڕێگری لە دووموچەی دەگرێتە بەر تەنیا بۆ سەرقالکردنی فەرمانبەرانی هەرێمی کوردستانە و هیچی تر مدەیە پێش ئێستا هەموو خەڵک و فەرمانبەران و مامۆسایانیان هەڵخەڵاتان بەوەی کە زەویدا بەشەکرێ فۆرمی زەوی پڕەوە بکرێ ئەنجا ئێستا ئەوە لەو لایە تەواو بوو خەلاس بوو مەسرفێ زۆریان بە هاوڵاتیان کرد ئەنجا ئێستا هێناینتە سەر پەنجەمۆر و دوو موچەی و سێ موچەی نەمێنێ بەڵام ئەگەر حکومەتی هەرێمی کوردستان بە جددی ئەم کارە جێبەجێ بکات شتێکی زۆر باشە بێ و لای من جێ ئومێد نییە بەردەوامی خۆپیشاندانەکان لە بەشێکی بەرچاوی هەرێمی کوردستانەوە دەسەلمێنێ لە حکومەتی هەرێمی کوردستان هەنگاوی جددی نانێ بۆ شارسەرکردنی سیستەمی ئیجباری لە پێدانی موچە و هاوکات دابینکردنی موچە بۆ موچەخۆرانی لەوادەی خۆیدا بۆیە دەبوو حکومەتی هەرێمی کوردستان پێش دابشکردنی فۆرمی بایۆمەتری و وەک خۆی دەڵێ پێش هەنگاوەکانی بۆ ڕێگریکردن لە دووموچەیی لەوادەی خۆیدا موچەی بە فەرمانبەرانی بدایە و ڕێگری بکردایە لە ناڕەزایی مامۆستایان و فەرمانبەران بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان.